کاتتان باش من مامۆستا سەباح خۆشحاڵم لە تەلەفزیۆنی پەروەردەوە بەرنامەی پەروەردە و کۆمەڵتان پێشکەش کەم. سەرکەوتنی پرۆسەی پەروەردە و خوێندن سەرکەوتنی خەڵک و وڵات و دانیشتوانە. سەرکەوتنی پرۆسەوی پەروەردە و خوێندن پاراستنی کلتوری وڵاتەکەمانە. سەرکەوتنی پرۆسەی پەروەردە و خوێندن پاراستنی ئاسایشی نەتەوەیە. ئەوە پەروەردەیە فێرمان دەکات کە ئێمە بەختەوەر بین. ئەوە پەروەردەیە فێرمان دەکات کە بێ ئومێد نەبین. ئەوە پەروەردەیە فێرمان دەکات کە یەکترمان خۆش بوێت. ئەوە پەروەردەیە فێرمان دەکات کە بەختەوەر بین. ئەوە پەروەردەیە فێرمان دەکات کە یەکتری قبوڵ کەین. ئەوە پەروەردەیە فێرمان دەکات کە دڵپاک و دەستپاک و گەشاوە و گەشبین و ڕۆشنبیر بین. کەواتە پەروەردە ئەوە پەروەردەیە تاکەکانی کۆمەڵگا ئامادە دەکات بۆ ناوەندەکانی ژیان. کەواتە پەروەردە کارگەی دروستکردنی مرۆڤ و مرۆڤایەتییە. کەواتە هەموومان پێکەوە با پەروەردەیەکی تۆکمە لە واقعی کۆمەڵگەی کوردەواری خۆمان دابڕێژین، پەروەردەیەکی ئایینی، پەروەردەیەکی کۆمەڵایەتی، پەروەردەیەکی نیشتیمانی و نەتەوایەتی، پەروەردەیەکی ژینگەیی و خۆشگوزەرانی، پەروەردەیەکی کۆمەڵایەتی، پەروەردەیەکی دەروونی، پەروەردەیەکی ئابووریانە. ئەوەشی لەژێر چەتری ئەم دامەزراوانەدا کە خزمەتگوزاری پێشکەش دەکات، پیرۆزترین ڕەمزی کۆمەڵایەتی کە خێزان و قوتابخانە و مامۆستایە. کەواتە پەروەردەکار بڕوێنە و پەروەردەکراو دروێنە بکە. بەڕێزان حەزەکەم تەوەری یەکەمی بەرنامەکەمان لەسەر چۆنێتی خۆ ئامادەکردن بۆ تاقیکردنەوە چونکە بەڕاستی تاقیکردنەوە لەلای ئێمە دێوەزمەیەکی دروستکردووە لەلای قوتابیان و خوێندکاران و ئەو خێزانە کە تووشێکی تووشی دڵەڕاوکێ و ترسی دەکات بۆ ئەوەی ئەو ترسە و ئەو دڵەڕاوکێ و ئەو شپرزەیی پێوە دیار نەبێت پێویستمان بە کۆمەڵێک ڕێنمایی هەیە بە تایبەتی قوتابیانی پۆلی دوانزە و نۆی بنەڕەتی هەر کە وتت تاقیکردنەوە ئیتر ئەو ماڵە هەموو گۆڕانکاریی بەسەرایەت بە هەموو شێوەیەک ئیتر کاتەکانی ئیتر چوونە دەرەوەی ئیتر گەشت و گوزاری ئیتر ئەم قوتابییە بە هەموو شێوەیەک ترس و لەرزێکی بۆ دروست دەبێت کە ناتوانێت لە ماڵەوە بێتە دەرەوە هەر کە هاتە دەرەوە 50 کەس هاوارەکە تۆ ئیمتیحانت هەیە ئەم ئیمتیحانە بووە بە ترس و دڵەڕاوکێ بۆ ئەوەی ئەو ترس و دڵەڕاوکێیە نەمێنێ پێویستمان بە کۆمەڵێ ڕێنمایی هەیە بەڵام پێش ئەوەی ئەو ڕێنمایانە باس بکەین با بزانین سەرنج و تێبینی و داواکاری و پێویستی و کێشەی قوتابیان و خوێندکاران لە دەمی خۆیانەوە ببیستین، فەرموو ئێوە و سەرنج و تێبینیەکانیان. زۆر جار هۆڵی تاقیکردنەوە ئارام و بێدەنگ نییە، بەڕێوبەری هۆڵەکە ترسێنەر و تۆقێنەرە، ئەمە کێشەی منە. زۆر جار ئەوەی کێشە دروست ئەکا بۆ قوتابیان داڕشت شێوازی داڕشتنی پرسیارەکانە کە بە جۆرێک قورسی ئەکەن لەسەر خوێندکار وشەی گران و قورس بەکار ئەهێنن کە ئەمە بێتە هۆی گیروگرفت بۆ خوێندکار لە کاتی تاقیکردنەوەکانا. پێشتر من زۆربەی قوتابیان بەهۆی ترس و دڵەڕاوکێ و هەروەها ژاوەژاوی بەردەم هۆڵی تاقیکردنەوە هەمان لێ دەکا کە وانەکانمان بیر بچێتەوە نەتوانین جوابی تاقیکردنەوەکانمان بدەینەوە. دارۆی لە کاتی تاقیکردنەوەکانا کێشەیەکی زۆرمان بۆ دروست ئەکا بوونی میوانێکی زۆر و قەرەباڵغێکی زۆرە لە ماڵەوە و هیوادارین لەو کاتانەدا میوانداری کەمتر بکەنەوە بۆ ئەوەی ئێمە کاتێکی باشمان هەبێت بۆی بتوانین خۆمان بۆ تاقیکردنەوەکان حازر بکەین و سەعیەکانمان بە شێوەیەکی باشتر ئەنجام بەین. ئەو قوتابیانەی کە لە کاتی تاقیکردنەوەکە زوو هەڵدەستن و دێنە دەرەوە، ترس و دڵەڕاوکێ بۆ قوتابیانی تر دروست دەکەن، لە کاتێکدا کە پرسیار لە خۆی دەکات بۆچی زووتر تەواو نەبووە یاخود لە هەمان کاتدا، کە ئەمەش دەبێتە هۆی لەدەستدانی متمانە بەخۆی بوون و بەدەستهێنانی نمرەیەکی کەمتر. کێشەی من ترس و دڵەڕاوکێیە کە لە کاتی ئیمتیحانا لە هۆڵی تاقیکردنەوە تووشی ئەبم. بۆ ئەوەی سەرکەوتوو بیت، بۆ ئەوەی تووشی دڵەڕاوکێ نەبی، بۆ ئەوەی تووشی شپرزەیی نەبیت، لە سایە پەنجای هۆکاری سەرکەوتنی تۆ ئەگەڕێتەوە بۆ ئەو توانا ئەقڵیەی خۆت کە هەتە، ئەو بەهرەی کەوا هەتە، ئەو توانایەی خۆت و بەهرەکە و لێهاتوویی خۆت ئەتوانی بەکار بێنی لە چۆنێتی شێوازی سەعی کردنی خۆتا. ژینگەی قوتابخانە، باری تەندروستی گشتی، ئەمە 50% هۆکارە بۆ ئەوەی هاندەر بێ بۆ سەرکەوتنی تۆ. لە سایە پەنجاکەی کەی پێویستی بەوە هەیە چۆن خۆت ئامادە ئەکەی بە چ شێوازێک بە چ ڕێگەیەک بۆ تاقیکردنەوە تەبعەن ئەوەی یارمەتیدەری تۆیە پێش هەموو شتێک هەموو شتێک بریتیە لەوەی کەوا حاڵەتێکی دەروونی پۆزەتیفانە بۆ خۆت دروست کەی کە خەیاڵێکی باش بۆ قوتابخانە کە ئەمە دواڕۆژە ئەمە پێویستی بە هێنانی شادەیەک پسپۆڕی هەیە. پسپۆڕی هەیە، ئەم پسپۆڕیەی تۆ لە چەند شتێکا لە چەند ڕێنماییەکدا کۆ ئەبێتەوانە، ئەتوانین بڵێین ئێمە ئەو ڕێنمایانە یەکەمین شت یەکەمین شت بریتیە لە حەز و ئارەزوو، حەز و ئارەزوو بۆ بابەتەکە، بۆ دەرسەکە، بۆ مامۆستاکە، حەز و ئارەزوو بۆ بابەت و دەرس و مامۆستا هاریکارت دەکا، پاڵپشت دەکا بۆ ئەوەی تۆ هەستەکانت، هەستی بینین و و هەستی بیستنت یارمەتیدەرە بۆ ئەوی کەوا تەرکیزت هەبێت. هەتا حەز و ئارەزوو نەبێت تەرکیزت نابێت، کە تەرکیزت نەبوو ئاگایی و نابێت. کەواتە بۆ ئەوەی تۆ تووشی دڵەڕاوکێ و ترس و قەلەقی و شپرزەیی نەبیت، ئێمە پێویستمان بە دوو جۆر زانیاری هەیە، زانیارییەکیان کە کورتخایەنە، زانیارییەکیان درێژخایەنە. زیانیاری کورتخایەن ئەو زیانیارییەیە کە ڕاست و دروست و تەندروست نییە، چونکە لە سەرەتای ساڵەوە تۆ خۆت بۆ ئامادە نەکردووە، لەگەڵ مامۆستاکە نەڕۆیشتووی خشتەی وانەکانی لەگەڵ کاتەکانا دابەش نەکردووە. کاتێک کە شەوی ئیمتیحانییە هەمووی ئەمانە کەڵەکە بووە، تۆ ناتوانی بەسەر ئەمانەیا کۆنتڕۆڵی کەی، تووشی دڵەڕاوکێ و تووشی ترس ئەبیت و تووشی لەبیرچوونەوە ئەبیت. کەواتە باشترین ڕێگا بۆ ئەوەی تووشی دڵەڕاوکێکە نەبی، تووشی ترس نەبی، ئەو زیانیانە جێگیر بێ، پێویستت بە زیانیاری درێژخایەنەیە. ئەو زانیارییە بریتییە لەوەی کەوا تۆ ڕۆژانە لەگەڵ مامۆستا، لەگەڵ قوتابخانە، پێش ئەوەی بچیتە قوتابخانە، پێش ئەوەی بچیتە تاقیکردنەوە خۆت بۆ ئامادە کردووە، پرسیارت کردووە، پرسیارەکانێ هەمووی وەڵام ماوەتانە، پرسیارێ لە تەلەبە کردووە، خۆ بۆ ئامادە کردووە، شەوی ئیمتیحان بە ئاسانی فریای ئەما ناکەوی، ئەمە یارمەتیدەرە بۆ ئەوەی کەوا تۆ تووشی دڵەڕاوکێ و ترس نەبی. هەروەها ئەوەی یارمەتیدەرە بۆ ئەوەی کەوا تۆ سەرکەوی، توانا ئەقڵیەکانی خۆت لێرانەیا بەکار بێنی، چۆن بتوانی شوێنی سەعیکردن هەڵبژێریت، شوێنی سەعیکردن گرنگە یارمەتیدەرە بۆ تۆ، شوێنی سەعیکردن ئەو شوێنە هەڵبژێرە کە ژوورێک بێ هادئ بێ، دوور بێ لە دەنگە دەنگ و دوور بێ لە قەڵەباڵغی و دوور بێ لە دەنگی مناڵ و تەلەفیزۆنەوانەیە، وە هەروا ئەو ژوورەی کە تۆ هەڵیەبژێری با ژوورێک بێ پلەی گەرمیەکەی نە زۆر گەرم بێ نە زۆر سار بێ بۆ ئەوەی کاریگەر نەبێتە سەر جەستە و سەر دڵ و دەروونت، هەروەها ئەو ژوورەی کە تۆ هەڵیەبژێری با ڕووناک بێ، ڕووناکی ژوورەکەی تۆ هەتا خۆر لێی با باشترە بۆ تۆ، وەروەها ژوورەکە و هەتا ئەتوانیت با ئەو ژوورە دوور بێت، با ئەو ژوورە دوور بێت لە هەموو یادگارێکی ناخۆش، ژوورێکی ڕێک و پێک و لە هەمووی گرنگتر پێویستت بە ژوورێکە کە پاک و تەمیز بێ، ئەو ژوورەی تۆ ڕێک و پێک، کتێبەکانێ لە دۆڵابی خۆتا داناوە، خشتە و وانەکانێ داناوە، پاک و تەمیزییەکی ڕێک و پێک کە یارمەتیدەرە بۆ دڵ و دەروونی تۆ، سوراحییەک، پەرداخێک، گوڵانێک و ژوورەکە بە شێوەیەکی ڕێک و پێک ئامادەت کردووە، ئەمە هاندەرە بۆ تۆ. زایدەن ئەوەی کەوا ئەو بەهرەیەی کە بۆ تۆ ئەتوانی سوودی لێ وەرگری بۆ ئەوی کە تووشی دڵەڕاوکێ نەبی لە هۆڵی تاقیکردنەوە بریتیە لە چۆنێتی دانانی پلان پلان هیچ پڕۆژەیەک هیچ ئیشێک هیچ چالاکیەک نییە بەبێ ئەوەی کەوا تۆ پلانێکت نەبێ پلانەکە بریتیە لە خشتەی وانەکان و کاتەکان بەسەریا دابەشکەی هەر یەک لە ئێمە پێویستی بە حەو هەشت سەعات نووستن نووستن هەیە ئەم حەو هەشت سەعاتە تۆ شانزدە سەعاتی کە دەمێنێتەوە ئەم شانزدە سەعاتە دابەشکە بەسەر وانەکان و بەسەر خشتەی خشتەکانتا کاتەکان ئەتوانی بە شێوەیەکی ڕێک و پێک ئەو کاتانەشی لێ دەکەی چوونە دەرەوەیە سەیرانە گەشتە سەیری تەلەفیزۆنە هەموو ئەمانە ئەتوانی لە پلانەکەی خۆتا دانی ئەوەی کە بەسەر وانەکانا لە کاتی بەیانیە نیوەڕۆیە عەسرە ئەتوانی بە شێوەیەکی ڕێک و پێک ئەو کاتەی بۆ دابنێی کەواتە تۆ لە ڕووی جەستەییەوە، لە ڕووی دەروونییەوە، هۆش و فکری بە تەواوەتی بە لای دەرسەکەدا ڕۆیشتووە، بیری لە دواڕۆژی خۆی کردۆتەوە، ئەزانی ئەمە دواڕۆژە و پێویستی بە شادەیەک هەیە، ئەمانە هەموو هاندەرە بۆ ئەوەی کەوا دڵ و دەروون و خەیاڵێکی باش دروست کەی. کەواتە بۆ ئەوەی زۆر جار تۆ لە کاتی سەعی کردنا لەوانەیە ماندوو بیت، چۆن بەسەر ماندووبوونا زاڵ دەبیت؟ ئەو ماندووبوونە پێویستی بەوەیە هەر کاتێک کەوا لەسەر سەعی کردن هەستت کرد کەوا تۆ خەیاڵ ئەوباتەوە باوێشک کەیتەوە یەکسەر وازی لێبێنە و چارەکێک نیو سەعاتێک بخەوە ئیسراحەت کردنێک بۆ تۆ هاندەرە هەروەها توانی دیسکافیەک چایەک شەربەتێک میوەیەک ئەمانە بەکاربێنی بیخۆیتەوە بیخۆیتەوە ئەمە یارمەتیدەرە بۆ تۆ دوایەوە توانی لە کاتێکا کە هەستت کرد بێزاری وەرە دەرەوە پیاسەیە بکە گوێ لە مۆسیقا بگرە ئەتوانی ڕیازە بکەی و لە هەمووی گرنگتر خۆشتنە خۆت فێنک کردنەوە لە گەرما لە سەرما ئەمە یارمەتیدەرە بۆ دڵ و دەروونی تۆ. لە هەمووی گرنگتر ئەوەی یارمەتیدەرە مەیەڵە برسی بیت، چونکە جەستە پێویستی بە وزەیە، پێویستی بە خواردنە و ئەو خواردنەشی کە ئەیخۆی نابێت لە دوای خواردنەکە یەکسەر بچی سەعی بکەی یاخود بخەوی، چونکە ئەمە جەستە هەمووی بە هەرسکردنەوە مەشغوڵە. کەواتە یارمەتیدەر بۆ تۆ ئەوەیە کەوا پیاسەیەک بیتە باخەکە، سەیرێکی سروشت بکەی، هەوایەکی سازگار هەڵمژی، ئەمە یارمەتیدەرە بۆ تۆ بۆ ئەوەی کەوا بە تەواوەتی وانەکان بێتەوە یادی خۆت. یارمەتیدەریکە ئەوەیە کە تۆ بتوانیت خۆ حازر کرد بۆ تاقیکردنەوە، کە ئامادە بۆ تاقیکردنەوەی تر تۆ ئەبێ بچیتە قاعی ئیمتیحانەوە. ئەوەڵ شت ئەوەی یارمەتیدەرە بۆ تۆ کە ئەچیتە هۆڵی تاقیکردنەوە بریتییە لەوەی کەوا تۆ دڵنیا بیت و بڕوات بە خۆت هەیە کە سەرئەکەویت. هەروەها بە دڵ و دەروونێکی پاکەوانیە بە گەشبینیەوە سەیری پرسیارەکان، سەیری دەرسەکان، تۆ ڕۆژانە، هەفتانە وانەکەو خوێندووە، پرسیارت لە مامۆستا کردووە، پرسیارت لە هاوڕێکانت کردووە، تۆکمەیە، دڵنیای کە سەرکەوتن بەدەست هێنی. لە دوای ئەوەی کەوا تۆ بە تەواوەتی سەعیەکەیت، مراجەعەیەکی تەواو، پێداچوونەیەک بە بابەتەکانا بکە، ئەوەی کە زۆر پێویستە لە کاتی خوێندنەوەدا تۆ پێویستت بە تێگەیشتنێکی جوانە، وەروا تەرکیز بکە، خەیاڵت نەڕوا، خوێندنەوەیەکی چاک، ئینجا بەش بەشی کە وانەکان، جیای بکەرەوە، پرسیار لە خۆ بکە، بە ئەتوانیت ئەتوانیت کتێبەکە بگری بە دەستی خۆتەوانە یارمەتی دەربێ بۆ ئەوی کەوا گوێ لە خۆ بگری بیڵێیتەوانێ چونکی هەندێک قوتابی هەیە بە ڕۆشتنەوە سعیەکە هەندێ بە نووسینەوە نێکە هەندێ بە پرسیار و وەڵاموانە ئەتوانی بەمانە بە تەواتی ئەو زانیارە لە مێشکی خۆتا تۆکمە بکەی دوای ئەوەی کە ئەمانە هەموو سەعیەکەیت تۆ زانیت هەموو سەعاتێک سەعیکردن پێویستی بە دە دەقە یاخود چارەکێک سەعیکردن ئیسراحەت هەیە کەواتە لێرانەدا کە تۆ ئامادە بوویت ئینجا تۆ بەرەو هۆڵی تاقیکردنەوە ئەچیت کە چوویتە هۆڵی تاقیکردنەوە وابزانە هۆڵی تاقیکردنەوە هەر ئەو هۆڵەیە کە لە مەکتەبە لە ماڵەوە هەر ئەو مامۆستایانەیە کەشێکی چاک هەلومەرجێکی چاک بۆ تۆ لە ڕووی ڕووناکی و گەرمی و بێدەنگی هۆڵەکە یارمەتیدەرە بۆ تۆ بۆ ئەوەی کەوا پرسیارەکان بە شێوەیەکی ڕێکوپێک وەربگری، کە پرسیارەکانت وەرگرت ئەتوانی ئامادە بیت مڕاجەعەیەکی ئەو پرسیار سەرێکی پرسیارەکان ئەکەم ناوی خۆم ئەنووسم بابەتەکە ئەنووسم بە دەستخەتێکی جوان ئینجا پرسیارەکان وەر کە پرسیارەکان وەرگرت تۆ پرسیارەکان ئێستا یەکسەر دەست مەکە بە جوابانەوە سەیری پرسیارەکان کە بە شێوەیەکی گشتی ئەو گشتی یارمەتی تۆیە سەیری کە لە پێشە بزانە ئەو پرسیارانەی کەوا ئاسانە وەڵامی بەرەوە ئەو پرسیارانەی کەوا مامناوەندە وەڵامی بەرەوە ئنجا پرسیارە قورسەکان و کاتەکەشێ بۆ ئامادە کردووە و کاتێک کە پرسیارەکان ئەخوێنیتەوە تەرکیز بکەرە سەر تێگەشتنی پرسیارەکان هیچ پەلە مەکە ڕوونی پرسیارەکان یارمەتی دەرە بۆ ئەوەی کە تۆ وەڵامێکی ڕێک و پێک بەیتەوە ئەگەر زانی شتێکت لە بیر چۆتەوانە ئەو کاتە بێنەوە بەر چاوی خۆت کە مامۆستا قوتابیەکان بزانن چ پرسیارێکیان کردووە بێنەوە زنی خۆت و وریاییچ بە خۆت دروست کەرەوە هیچ پەلە مەکە وەڵامدانەوە و کاتێکیش کە وەڵام ئەیەیتەوانێ ئەو وەڵامانە هیچ هیچ پرسیارێک بە سپێتی بەجێ مێڵە وەڵامێک بەرەوە کە نزیک بێت لە ڕاستیەوانە و دوای ئەوە کە امتحانەکەدا ئەو وەختم ڕاجعەیەکی پرسیارەکان و وەڵامەکانی خۆ کە بزانە هەمووی وەڵام ماوەتەوە گوێ لە تەلەبە مەگرە هەندێک تەلەبە هەیە لە قاعەکە چێتە دەرەوە شپرزەیی دروست دەکات تۆ گوێ لۆ وەرمەگرە تۆ وەڵامی خۆ بەرەوانە و کاتێکیش کە لە امتحانیتە دەرەوانە گوێ لە هەڵەکان مەگرە تەلەبە ئەوەڵێ وام نووسیوە ئەوەڵێ وا هەڵە کردووە چونکە ئەگەر بیر لە هەڵەکان بکەیتەوە ئەو وەختە ڕۆژی دوای وەش امتحانتە لەوانەیە کاریگەری بێ لەسەر دەرسەکەی تۆ لەسەر امتحانەکەی تۆ و لە هەمووی گرنگتر ئەوەیە تۆ لە هۆڵی امتحان بە هیچ شێوەیەک بیر لە قۆپیەکردن نەکەیتەوە چونکە قۆپیەکردن بریتییە لە دزیکردن لە خۆت و درۆکردن لەگەڵ خەڵکی بەو هیوایەی ڕێنمایەکانمان یارمەتی دەربێ بۆ سەرکەوتنی تۆ و و بوپارێزێ لە دڵەڕاوکێ و ترس و شپرزەیی هیوای سەرکەوتن بۆ ئێوە. بێگومان بۆ خۆ ئامادەکردن بۆ تاقیکردنەوەی وەرزی وەرزیەکان ئێستا حالیەن لە وەرزی دووەماین ئێمە چاودێری پۆلەکان بانگەکەین پێیان ئەڵێن خشتەیەکمان بۆ ئامادە بکەن چونکە بە پێی ویستی ئەوان ئەبێ ئێمە خشتەکە دابنێین پاشان ئاگاداریانەکەینەوە لەسەر خشتەی نیهایی لە دوای ئەوەشەوە ئێمە خۆمان کۆبوونەوە لەگەڵ مامۆستایانەکەین و چەند ڕێنمایەکیان بیرەخەین و چەند ڕێنمایەکی تازەیان ئەینی لە سەردانانی جۆری پرسیارەکان و خۆ ئامادەکردن بۆ کاتی تاقیکردنەوەکان بە هەمان شێوە ئێمە ستافی ئیدارە و فەرمانبەران ئێمە هۆڵەکان ئامادە ئەکەین و پۆلەکان ئامادە ئەکەین و خوێنکارەکان تەوزیع ئەکەین بەسە پۆلەکانە بە پێی خشتەی تایبەتی خۆمان. هەوڵێین ئێمە ئەگەر جەو گەرم بوو فێنککەرەوەیان بۆ دابنین ئەگەر جەویش سارد بوو هەوڵبین هۆڵەکانیان بۆ گەرم بکەین و هێمنی هۆڵەکان زۆر زۆر پێویستە بۆ خوێندکاران بۆ ئەوەی کە هیچ نەبێت تۆزی ئەو سترێسیان لەسەر کەم بکەینەوە. پێش ئەوەی کۆتایی بە بەرنامەکە بێنم پێتان ئەڵێم خۆشەویسترین کەس لای من ئەو کەسەیە کە هەڵەکانی خۆمم بە دیاری بۆ دەێنێ من و ئێوە و تا بەرنامەیشکە هەر شاد و سەرکەوتوو بن.